Are you Nicholas Jacob Cruz? Yes, ma'am. لە یەکەم ئامادەبوونی لەبەردەم دادگا، نیکڵس کروز بۆی نەبوو تەنانەت بە متمانەی داراییش ئازاد بکرێت، ئەو ڕووبەڕووی 17 تاوان کرا. کروز لەلایەن پۆلیس دەستگیرکرا بە ماوەیەکی کەم پاش تەقەکردنی بە کۆمەڵ ی چوارشەممە لە پارکلەند. لە کۆشکی سپی، سەرۆک دانڵد ترامپ پەژارە و هاوخەمی خۆی بۆ قوربانیان و ڕزگاربووان لە فلۆریدا دەربڕی. وەڵامدانەوەی ڕق بە خۆشەویستی، وەڵامدانەوەی دڕندەیی بە میهرەبانی بدەرەوە. هەروەها ئێمە پێویستە کار بکەین بۆ خوڵقاندنی فەرهەنگێک لە وڵاتەکەماندا کە ئامێز بۆ شوناسی ژیانمان بکاتەوە، بە ڕادەیەک بتوانین بە قووڵی پڕمانا پەیوەندییە مرۆیەکان بخوڵقێنین. بەڕێز ترامپ هیچ باسی توندوتۆڵکردنی یاساکانی چەکی نەکرد، لە بڕی باسی مەسەلەی نەخۆشییەکانی دەروونی کرد. پێویستە لەسەرمان لەگەڵ ڕێبەرانی ولایەتەکە و ناوچەکە کار بکەین بۆ یارمەتیدانی پاراستنی ئاسایشی قوتابخانەکان و چارەسەرکردنی ئەو گرفتە سەختەی نەخۆشی دەروونی. بەڵام لە پاش ئەم کۆمەڵکوژییە، دێموکراتەکان لە کۆنگرێس داوای توندوتۆڵکردنی یاساکانی کۆنترۆڵکردنی چەکیان کرد. جارێکی تر ئەو پێویستییە دەبینین کۆنگرێس بڕیارێک بدات تا پێش لە توندوتیژی بە چەک بگیرێت. ئەوەش دەبێت بە مەسەلەی لێکۆڵینەوەی ورد لەسەر ڕابردووی ئەو کەسانەی چەک دەکڕن دەستپێبکات. دەبێت یەکێکی ئازا و بەجەرگ هەبێت چاو لەو مەسەلەیە بکات و بڵێ دەبێت کۆنگرێس چی بکات. و بە دڵنیاییەوە لێکۆڵینەوەکردن لە ڕابردووی کەسێ چەک دەکڕێت هەنگاوێکی دروستە بەرەو ئەم ئاراستەیە. بەڵام کۆمارییەکان بە وریاییەوە وڵامی کارەساتەکەیان دایەوە. خەلک توڕەن، ئەوان دەخوازن بزانن بۆچی ئێمە بڕیارێک نادەین، بۆ هیچ ناکرێت، ئەو ئەرکە قورسە هەر ئەوە نییە بڕیارێک بدرێت، بەلکو ئەوەیە بڕیارێکی کاریگەرانە بدرێت. لە فلۆریدا کاربەدەستانی خۆجێی هەوڵیان دا کۆمەڵگای شڵەژاو هێور بکەنەوە. ئەمڕۆ ڕۆژی ساڕێژکردنەوەیە. ئەمڕۆ ڕۆژی پرسە و خەمە. تەنانەت لە گەرمەگەرمی تازی و خەمباریدا، بەرپرسێکی پەروەردە گوتی، کاتی ئەوەیە چارەیەک لە مەسەلەی توندوتیژیکردن بە چەک بکرێت. ئێستا کاتی ئەوەیە ئەم وڵاتە گفتوگۆی ڕاستەقینەی لەسەر یاساکانی پڕمانای کۆنترۆڵکردنی چەک هەبێت. بۆ ئێستا قوربانیان و دایکان و باوکان کۆبوونەوە بۆ دەربڕینی سوپاسگوزاری بۆ ئەوانەی گیانیان ڕزگار بوو، هەروەها یادکردنی ئەوانەی قەت ناگەڕێنەوە.